ئەزانین چۆن کاکە شەکشەک، من لە ئەوروپا زۆر زۆر مەشغول هەیە لە خۆت، من لەوێ سەر رێکخراو هەیە، رێکخراوێکی مافی مرۆڤ پیر بەخێو ئەکا لەوێ، جا ئەم پیرانە ئەمەنە جوانە هەموو خزمەت من ئەیکات هی ئەوان، ئەوان چی ئەخوا مۆز ئەیخوا، شلیک ئەیخوا، ئەنەناس ئەیخوا، زۆر زۆر خۆشە بەخوا مەحەلەبی ئەیا لوقمە قازی هەموو رۆشیتە دانای خوان. یەعنی ئەتو لێر ڕاچووی خزمەتی پیاوە پیرەکانی ئەوڕوپای دەکەی ها؟ ئەوان لۆ خۆیان لەوێ مۆز دەخۆن لە خۆیان، شلک دەخۆن لە خۆیان، کێک دەخۆن لە خۆیان، ئەو بابەشت لە من بەردایە ها؟ مردم هەندی ڕێوازی لۆ بکڕم، ڕێوازی ناسکەش نەبی ناسکە ڕێواز نەبی ناخوا، باشە وەرە بڕە خزمەتی بابی خۆت بکە. ئەرێ بەخوا ئێوە قسە زۆرەکەن ئەڵێم ڕۆڵە نەڕۆینەوە بۆ ماڵی خۆمان. حاو. ئەوە حەوە ئەو سێڤنەکەی ئێمەیە؟ نا ئەوە سێڤنەکەینگۆ نییە ئەوە نییە ئەو حاوە یەکەکی وەکی من وەکی سەری دەستە قەبری بابی ئەوجا لە ناو جوملەی ئەو حەوەی دادەنێ. وەڵڵە هیچ شەک شەک تێنەگەیشتم. ئەرێ ڕۆڵە تۆ بۆ بە قسەی کەس ناکەی دە هەستە با بڕۆین با ئەمانیش ئیسراحەتێ بکەن. باوکە گیان ئەو تۆڵەی چی بە ماڵی خۆمانە حەمودی گیان هاتۆتەوانیە. واو کارلۆس what is this حەمودی؟ Not problem ماتان بە قون نەگیرێ توشی موشکیلە من ئەیکا لێرە من هاتومەتەوە لە خاریج هاتومەتەوە لە ئەوروپا بۆ ئێرە بۆ ناوی من هەمودی نەما ماوی هەمودی لە ئەوروپا کە چومە ئێوە ناوکە گۆرا هەمودی پشەکە خواردی. پشەکە خواردی ناوی خۆت گۆڕیە لۆ ناوی خۆت گۆڕیە؟ ئەخر لەوێ گەر ناوەکە کوردی بێ ئیشەکە ناڕوات. یانی ئێستا من ناوم شەوکەتە ئیشت ناڕوا لە ئەوروپای؟ نەوەڵا نەی بە مەتاریشە چونکە ناڕم چیتە ئەو دوی دەرگاکەشەوە. ئای ڕەحمە لە قەبری پێشینان فەرمویانە ئەڵێ ڕێوی لە کونی خۆی هەڵگەڕێتەوە گەڕە بێ. وی پاپی ئەو شیعرە زۆرە جوانە. ئەوە شیعر نیە کوڕم ئەوە پەندە پەند. ئەی پاپی ڕۆ من 30 دانە ساڵە ئێرە جێ هێشتوە بۆ ئەوروپا هەر خەریکی پەندی پێشینانن. باشە ئەدی جەنابت 30 ساڵە لە ئەوروپای چت دەکرد؟ وەڵا کاکە شێک شێک من ئێستا لە ئەوروپا زۆر زل من زۆر گەورە من مەشروع گەورە گەورە هەیە پاپی من ئێستا لەوێ بە دەستی خۆی ئیش ناکات. بۆ کوڕم دەستت شکاوە؟ لەوێ من مدیر اعمال هەیە پێ وترێ manager من manager م هەیە. ئەها ئەرێ ڕۆڵە شەوکەت باسی ئەو هینەی کرد بەشکم دوو دەستک وێنجەم بۆ بێنی. کورە مامە قوربانت دەبم چاوەکەم. کورە بابە ئەوەی ئەتوو باس دەکەی ئەخ وێنجەکەی لە ئی بەشەریە ئی حەیوانی حەیوان ئی کەر و موشتەقاتەکانی تی حەشەشتوو و manager یەعنی خەدامە. نا بابە نا ئیحترام لە خۆت بگرە خەدامە جیایە. manager یەعنی ڕێکخستنی ئەعمالەکانی من کارلۆس تێگەیشتن؟ نا واللە. ئەی ئەوە نەزەری بوو لازمە بە فعلی بیکەم بۆ ئێوە یەک دەقیقە نامیق نامیق مدیری manager ەکەمە نامیق. چیمیق؟ نا نامیق جا ئەم نامیقە مدیر manager ەکەی منە هەموو ئەم ئەعمالەکانم جوان جوان ڕێک ئەخات نامیق. بەڵێ قوربان. ناوی پیڕەکان هەموو نووسراوە؟ بەڵێ بەڵێ هەموو نووسیوە بەڵێ قوربان. کۆلانەکان نووسراوە؟ بەڵێ قوربان ئەمانەش هەموو نووسیوە بەڵێ. خۆ ناوی بابی خۆشت نووسیە؟ نامیق؟ بەڵێ قوربان. ناوی پاپی نووسراوە؟ ناوی پاپی ناوی چییە قوربان؟ خۆ تۆ نەوتووە بینووسە. کارلۆس فرانسیسکۆ. تو شەڕەفت ئەو ڕەنگ و ڕووە ئی کارلۆسیە؟ نا ئەشەمیلا بەس ئیتر چی بکەین؟ ناوی پاپی چی بوو؟ ئاو ڕەحمان عەباس خدر. ئەها نامیق ناوی پاپی بنووسە. قوربانت دەبم ناوی ناوی بنووسە ناوی ئاو ڕەحمان عەباس خدر. ئەوڕەحمان عەباس. کاکە بەس یەک چشت خدرەکەی بە خضر بنووسە نەنووسی بە خدر. بەسەر چاو بەسەر چاو بە خزرێ نووسم.